تەنیا گوڵی باخی ئەوینم دایە ئەی بولبولی گوڵزاری ژینم دایە تەسبین دەری زام و برینم دایە پیشان دەری ڕێبازی دینم دایە چی بڵێ لە وەسفی تۆدایە بەسەد مەسنەوی والله کۆتایی نایە دایە ئەی گوڵی ڕازاوەی سەرچوودایە عەتری هەناسەت خۆشتر لە سومبوڵدایە نێونیگای جوانت سوکنایی بۆ دڵدایە شیری خاوێنت خاوێنتر لە گوڵدایە ئەی فدا هەناسەت بمدایە ڕووناکی چاوم لە نێو نیگای تۆدایە